ناوم شادانە، تەقریب هەفتەیەکە ئەم پڕۆژەمان دروست کردووە، لەبەرئەوەی ئەم جۆرە ئیشانە لێرەیە دەگمەنە کەمە، خەڵکێکی زۆری ڕوومان تێگا حەزیان لە خواردنەکەیە. شلەو برنج لە هەموو مەتعەمێکا شلەو برنج زۆرە وانە، چێشتەکان زۆرن، بەس ئەم کەلانە با بڵێین خواستێکی زۆری لەسەرە. وەڵاهی وەکو بڵێ پیشەکە حەزم لێیە، حەزم لێ بوو ئیتر وەکو بۆ بێ تاقەتیش بەخوا وتم با یانی پرۆژەیەکی بچووک دروستکەم بۆ خۆم. ئیتر لەبەر ئەوەی خەڵکێکی زۆریش ڕوومان تێگا، عەرەبیش فێری بووە بەخوا، ئەوەنەی عەرەب ئەیخوا کوردی لای خۆمان نایخوا، پێی ئەڵێن پیتزای کوردی. ئەرەوەڵا. وایە وایە، هەر لە ماڵەوە بەخوای گەورە، هەر لە ماڵەوە، لە ماڵەوە یانی ئینسان تاقەتی ئەچێ، یانی هیچ هیچیش و دیار نییە، بەس بێیتە دەرەوە هەم ئیشێ ئەکەی هەم تاقەتێک دەرەکەی، یانی ئینسان پێویستە ئافرەتیش شان بە شانی پیاو ئیش بکا، چۆن پیاو ئیشەکە بێ ئافرەتیش ئیش بکا، لەبەر ئەوەی ئافرەت یانی نیوەی کۆمەڵگایە، ئێمەش هیچمان لە پیاو کەمتر نییە. کارمەندی تر ئەرەوەڵا کارمەندیش یانی هەم ئەویش شتێکی دەسەکەوێ هەم بۆ منیش یانی یارمەتی دەرە. ئێستا خۆم بە تەنیا هەویرە شێلم کورە، یانی گونکە دا ئەنێم پیازی نەکەم، جارێ نییە هەفتەیەکە دامناوە، ئیشەڵا یانی داهاتی هەبوو کارمەندیش یەتە لام ئیشەڵا. پەیام ئەوەیە یانی ژنیش هیچی لە پیاو کەمتر نییە، چی ئەتوانێ، ینی ئێستا بۆ نمونە من ئەم ئیشە ئەتوانم بۆ بیشارمەوە، لەوانەیە ینی ئەمساڵ ئاوا بە بچووکی دەستم پێکردووە، ساڵێکی تر گەورەی کەم.